بە ناوی پەروەردگار هەڵبەت ئێمە هاین لە بەردەمی نەخۆشخانەی ئاشتی لە پزیشکی دادی سۆران و بە ئێمە ئەم بەیانێن و 40 خولەک پەیوەندیمان پێوە گیراوە بە بوونی ڕووداوێکی هەڵدێران. هەڵبەت کەیسێکی نەوعیمانەیە کە بەداخەوە بە گیان سپاردن کۆتایی هاتووە. بۆ ئەم مەبەستە ئێمە هەر زوو دوو تیممان لە سنووری بنکەی چۆمان واتە قەزای چۆمان بە ئیشرافی ئەفسەری بنکە ڕایەڵە کردووە بۆ ئەو جێگایە. شوێنی بابەتی هەڵدێرانەکە لە ناوچەی پرژەی گەشتیاری سەر بە قەزای چۆمان بووە و بەداخەوە کە ئەم کەسە ناسنامەی نادیارە و هیچ کەسێک پەیوەندی نەگرتووە وەکو ماڵبات و هاوڕێ و کە کەسانێکی لەگەڵا بووبێ و ئێمە هەر زوو تەرمەکەمان گواستۆتەوە لە ڕێگەی کارمەندانمانەوە بۆ نەخۆشخانەی چۆمان. بە پشکنینی سەرەتایی نەخۆشخانەی چۆمان ئەوترێ کەسەکە ڕەنگە زۆر لە مێژ نەبێت دووچاری هەڵدێران هاتبێ و لەبەرەوە تەرمەکە توانای ناسینەوەی بە باشی هەیە و دەوترێ ڕەنگە ئەم کەسە لە شوێنێکی ترەوە کە هاتنی کردووە ئەو جلوبەرگەی کە لەبەریایەتی و پێڵاوەکانی بەڵگەیە بۆی کە ڕەنگە کەسێکە گەشتیاریە و بە تایبەت ڕەنگە شاخەوان بێ و جەسەی کۆمەڵێ ڕووشانی پێوە دیارە. ئومێد دەکەین کە بابەتێکی تاوانی لە دواوە نەبێ و داوا لە خەڵکیش دەکەین کە خەڵکانێک کەسانێکیان هاتبێتە ئەم ناوچەیە کە سۆراغێکیان نییە یانیش پەیوەندیان و شێوازی تەلەفۆنکاری و ئەمانەیان لەگەڵیانە پچڕانی کردووە پەیوەندی بە ئێمەوە بگرن بە 115 یان ژمارە کۆڕێکمان 0 750 996 63 55 و بەداخەوە بابەتی هەڵدێران لەم ناوچەیەدا ساڵانە ئێمە دوو بۆ سێ کەیسی نەوعیمان هەیە و بابەتی خنکانمان زۆرە لەم ناوچەیەدا، بۆیە داوا لە خەڵکی ئەکەین لە ڕێگەی کەناڵەکانی بەڕێزتانەوە لە چاوی کامێرەکانیەوە بۆی کە خەڵکی لێمان تێبگا بەوەی ئەم ناوچەیە ناوچەیەکی جیاوازە، ناوچەیەکە سەختیەکی تیادایە لە ڕووی جیلۆجی و جوگرافیاییەوە، لە ڕووی مەترسی ئاو و ڕووبارەکانەوە، دەکرێت هەر کەسانێک بە ناوی گەشتیاریەوە دێنە ئەم جوگرافیایە بابەتی لایەنی safety سەلامەتی پیادە بکەن، کەسان و ماڵباتەکانیان لە جێگایەکە شوێنی شیاوی دانیشتن بێ و شوێنێک بێ ڕیسکی تیا نەبێ و تەندروست بێ.